سەرۆکایەتی هەرێم هەمیشە بەشێکی قەیرانەکانی هەرێمی کوردستان بووە، چ ئەوسا کە نێوانی ئۆپۆزسیۆن و دەسەڵاتی بە مریشکە ڕەشە گەیاند و دواتریش پەرلەمانی لەسەر داخرا، چ ئێستا کە 200 ڕۆژە پێکهێنانی کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی دواخستووە. پرسی سەرۆکایەتی هەرێم ئەمە تەرخان کراوە بۆ لایەنێکی سیاسی دیاری کراو. لە 2013 کاتێک کە لە پەرلەمان پرسی نوێکردنەوە لە نێوان ئەو دوو هێزەی هاتە ئاراوە، بینیمان لە بەینی هێزە ئۆپۆزسیۆنەکان چ نیگەرانێکی گەورەی لێکەوتەوە. دوای ئەوە لە 2015 لەو کاتەی کە جارێکی کە پرسی درێژکردنەوەی جاری تری هاتە کایەوە، بینیمان کە قەیرانێکی گەورەی بەدوو خۆیدا هێناوە، دواجار بوو بە هۆی داخستنی پەڕلەمان و ئەمە سەلماندی کە ئەم بابەتە هێندەی کاریگەری هەیە لەسەر دواخستنی پرسی دێموکراتی، هێندەی کاریگەری هەیە لەسەر قووڵکردنەوەی سیستەمێکی نادێموکراسی لە هەرێمی کوردستان، هێندە ملکەچی یاسا و پرینسیپەکان نابێ. ئەوەی کە لە ڕابردوودا ڕووی داوە لەسەر پرسی سەرۆکایەتی هەرێم، ئەگەر تێبینیمان کردبێ، هەر بەهۆی پرسی سەرۆکایەتی هەرێمەوە پەڕلەمان داخراوە، هەم بەهۆی پرسی سەرۆکایەتی هەرێمەوە درزی گەورە و نائارامی گەورە و شپرزەیی گەورە کەوتۆتە ناو هێزە سیاسییەکان و شەقامی هەرێمی کوردستان. سەرۆکایەتی هەرێم لە جێی ئەوەی پارێزەری یاسا و ڕێساکانی بووبێت، هەمیشە بەشێکی گرنگی شکاندنی یاسا بووە لە کۆن و نوێدا، دواترینیان کۆبوونەوەکەی 10ی ئەم مانگی پەرلەمانی کوردستان بوو کە بەهۆی ڕێکنەکەوتنی سێ لایەنی یەکەمی هەڵبژاردن لەسەر جێگری سەرۆکی هەرێم دواخرا، کە بەپێی پەیڕەوی ناوخۆ ئەو دواخستنە نایاسایی بوو. زۆر بە خێرایی یاساکە هاتە پەڕلەمان و لە 31/3 2019 خوێندنەوەی یەکەمی بۆ کرا، لە 3/4 2019 خوێندنەوەی دووەمی بۆ کرا. بەپێی مادەی 9 لە پەیڕەوی ناوخۆی پەڕلەمانی کوردستان هەر پڕۆژە یاسایەک ئەگەر خوێندنەوەی یەکەمی بۆ بکرێ، ئەگەر خوێندنەوەی دووەمی بۆ بکرێ نابێت لە یەک هەفتە تێپەڕێ، ئەبێت دەنگدان لەسەر یاساکە کۆتایی پێ بهێنرێت. دەنگدانەکەش بە شێوازێکە کە مادە بە مادە دەنگ لەسەر یاساکە ئەدرێت و لە کۆی یاساکەشا دەنگدانی لەسەر ئەکرێت. ئێمە دیسان کەوتوونەتە ناو فەراغ، ناتوانم بڵێم فەراغی یاسایی، بەڵام کێشەیەکی یاسایی دروست بووە. هەفتەی پێشوو کە 10/4 بوو دانیشتنی پەڕلەمان بوو، ئەبوایە دەنگدان لەسەر یاساکە بکرایە، بەڵام بە بیانووی ئەوەی کە 3 ڕۆژ بەر پشووی فەڕمی کەوتووە و لیژنەی یاساییش ڕاپۆرتیان ئامادە نەکردووە، داوای پێویستیان بە کاتە، داوای درێژکردنەوەی کات کرا. و ئەو هەفتەیەکی تریشی بەسەرا ڕۆشتووە، هێشتا بڵێین مەوعید دانەنراوە بۆ دانیشتنی پەڕلەمان و دەنگدان لەسەر پڕۆژە یاساکان. بەڵام ئەگەر سەرۆکی هەرێم تەنها سیمبولێک بێ یان کەسێک بێ بۆی کۆمەڵێک دەستکەوتی دارایی و هەیبەتی شەخسێکی پێ بپارێزێ، لە ڕاستیا ناتوانێ وەزیفەکەی خۆی ئەنجام بدا. سەرۆکایەتیی هەرێمی کوردستان بەهۆی ئەو گیروگرفتانەی لەسەری هەبوو، پاش ڕیفراندۆمی 25 ئەیلولی 2017 لە ژێر فشاری دەرەکیدا هەڵپەسێردرا و دەسەڵاتەکانی دابەش کرا، لە ئێستاشدا بەهۆی ئەو کێشە و گرفتانەی لە ڕابردوودا لێی کەوتەوە، بەشێکی هاوڵاتیان و تەنانەت لایەنە سیاسییەکانیش کاراکردنەوەی بە پێویست نازانن. ڕاستی حەمەئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.